ستای خوای گەورەتان لەوێ دەمکاتتان باش لە بەندی پێنجەم کەرتی دووەم کیمیای پۆلیازەی زانستی کۆمەڵێک بابەتی دیکە باز دەکەین. تەمان ئەو کەرتە لە بەندی پێنجەم و چ کەرتی یەکەمە ئەوانە زیاتر شەرحیاتە بابەتەکانی پێناسە و شەرحیاتە ئەو شەرحیات و پێناسانش هەمووی لە هەڵبژاردن و لە بۆ شاوی لە هۆی لە بۆ دێتەوە. باشە پێناسەی تێدا لە بۆ هااتیا هەڵبژارنی تێدا چەند ساراهاتەوە ئێمە حاڵ بکە گرنجیان پێ بدەین. ڕاستە بابەتەکانی بڕک حیساباتی کەمترە لەبەرکردنی زیاترە بەڵام دەبی گرنجی پێم دەین. ئەمە لەو ڤیددیوی باسی دەکەین باسی مادەڕخەکان دەکەین باسی بیردۆزی گەدە جوولە دەکەین لەسەر مادەڕخەکان وەرەوە باسی تایبەتمەندی و جیاکەرەوەکانی مادەی ڕەخی دەکەین. ناسینی مادەڕخەکان زۆ زۆر ئاسانە مەسەن لە دەوروبەری خۆمان بردمانی تێبرد بەرد دەرین مادە چی ڕەقە کەواتە پێناسە چی گونجاوی یان وەسفە چی گونجاوی لە بۆ مادەی ڕەق دەرێن وەکو بەرد. تەواو بەرد چییە؟ سەختە، نەرم نابتەوە، شێوە قەبارەکەشی چە زیێگیرە. گەواتە بەردەك دەڕۆژ پازدە ڕۆژ سارێک دەسەر لە زیەکی دابنی هەروچی خۆی بەردەك. لە شێوەشی سەختی هەیە گۆڕانکاری بەسە نایەتن لە نەرم دەبی نەرم نابتەوە شێوە قەبارەکەشی ناگۆڕێ. تەمان لەو کەرتەی باسی ڕۆشتەکانی مادەی ڕەخەکان دەکەین بەراوردیان دەکەین لەگەر هەریەکە لە مادەی شلەکانم لەگەر مادەی گازەکان. ئەو تەفاسیلی دوور و درێژی مادەی ڕەخەکان باز دەکەین و باسی بیردۆزی گەردە جوولەشیان لەبۆ دەکەین. وەسی مادەی ڕەخەکان یان تایبەتمەندی مادە ڕەخەکان تەنۆلەکانی مادەی ڕەق سفتترن. سفت یعنی جوولیان زۆر زۆر کەمە لە جێی خۆیان وچی برەی ناجوولێن لە جێی خۆیان ناجوولێن نار و ناچن. باشە تەنۆلەکانی مادە ڕەخەکان سفتترن لە تەنۆلەکانی شلیانگا سفت ئاگادار بە یعنی جوولەوزیان زۆر زۆر کەم بوویتەوە لە شوێنی خۆیان شوێنیان وچی برەی ناگۆڕن یعنی لە خاڵێک ناس نەخاڵەشکیان لە شوێنێک ناڕۆن لە بۆ شوێنە شتکە ئەوە پێی دەگوترێت سفت یعنی باشترین وەسف یان ڕێکترین وەسف لە بۆ سفتی چە ئەوە یکە لە شوێنی خۆی ببینێتەوە و نەجوولێتن لە شوێنێک لە بۆ شوێنشتکە ئەوە پێی دەگوترێت سفت. بەڵام شل تەنۆلکەکانی دەجوولەوە لە خاڵک دەچوە خاڵشکە گاز بەردەوام لە جوولەدا بوو لە شوێنێک دەچوە شوێنەشی دیکە. بەڵام هی ڕق سفتترێ ئەنیە شوێنی خۆی دەمینێتەوە نازولێ بستە شوێنشتکە ئاگادی جوولەوزی تەنۆلکانی هەر هەیە یانی تەنۆلکانی دەجوولێتەوە بەڵام لە شوێنێک ناسە شوێنشتکە لە جێی خۆی بەرز و نزم دەبی لە شوێنی خۆی کەمە جوولەش تێدایە. بەڵام لە چا ئەوانکە زۆر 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 جوولەکەی چە کەمترە سفتترە. هێزی یەکتراکێشانی هێز ڕاکێشانەکانمان باسکر پێشتر لە مادەی شلەکان گوتمان چەندەوە هێزەی ڕاکێشان هەیە. دوو جەمسەرمان هەبوو، هێزی پەرتکردنی لەندنمان هەبوو، هایدرۆزینە بەندمان هەبوو، گوتمان لە گاز ئەو بەندانەمان نییە بەڵام لە شل ئەو بەندانەمان هەبوو. لە هەروەها لە مادەی ڕەقەکانش ئەو سێنەوە بەندە باز دەکرێتەوە. بەڵام زۆر کاریگەرتر دەبی لە مادە ڕەقەکان لە چاو مادەی شل و گازەکان ئەنی ئەوانە زیاتر کار لە ڕەقی دەکەن کار لە شلیش دەکەن بەڵام کاریگرێکی ئەو تویان نیە لەسەر تەنۆلەکەکانی گاز چونکە لە گاز هێزی کێشکردن فەرامۆشکرا بوو بەڵام لە ڕەق هێزی کێشکردن زۆر زۆر کاریگەری هەیە. ئەو چەند هێزەی کە باسمان کرد ئارەزویان چیان هەیە؟ ئارەزوو دەکەن تەنۆلەکان لە شوێنی خۆیان بچەسپێن، گوتمان لە شوێنی خۆی دەچەسپێتن سفتە بەڵام جوولەی هەرتێدایە. جوولەکەی چە لە دەوری ئەو نقطەی دەسوڕێت لە خۆی یعنی شوێنی خۆی ناگۆڕێت لە شوێنێک بستە شوێنێشکە ئاگادار بە نەرێ دوو قسەی عکسی یەکگری دەکاتن. جوولەی تێدایە جوولە وەکو برەی لە دەوری خاڵەشی دەسوڕێت و دەجوولێتەوە بەڵام شوێنی خۆی ناگۆڕی گاز و شل شوێنی خۆیان دەگۆڕی بەڵام ئەوە لە شوێنی خۆی دەمینێتەوە وچی برەی لەرینەوە چی تێدایە هەزەچی تێدایە ئەو تەنۆلکانە. ئەو جوولەکەمەش یان ئەو هێز ڕاکێشانە زۆرەوەی کردێ مادە ڕەقەکان لە شلەکان ڕێک و پێکتر بن و لە چاو گازەکان ژەری هەر زۆر زۆر ڕێکن گازەکان زۆر ناڕێک بوون. باشە کەواتە لە چاو شلەکان ڕێکترن زۆر ڕێک و پێکترن لە چاو چێ؟ لە چاو گازەکان. ئەو سلایدەم لە بۆ دەنووسەوە تێبینیەکانی ئەو سلایدی لەسەر دەفتەرەکەت یان لەسەر مسودەکان ئەوانە بنووسەوە دوایە کە ڤیدیۆکەت ڕاگرت مرازە عیلێ بکەوە ئەوانەت بەکارێک دێتن هەموو ئی هەڵبژاردن و هۆ و پێناسیانی هەموو دەرهینەیە لە پێداچونەوەی کەرت و بەند ئەو پرسیارانی کە هەیە تەمان لێرە جواب درایتەوە. ئەو چەند ڕسمەش تەماشا بکەین. ئەو چەند ڕسمە ئەوە ریزمووی تەنۆلەکانی مادەی ڕەقە و ماوەی نێوانیان بزانە، ریزمووی تەنۆلەکانی مادەی شلە لەگەر ماوەی نێوانیان، وەروە ریزمووی تەنۆلەکانی گازە لەگەر ماوەی نێوانیشان. هەر لە تایبەتمەندیەکانی مادەی ڕەق دەمینێنەوە دەرێن دوو جۆرە مادەی ڕەقمان هەیە. یەکە چیان پێی دەگوترێت مادە ڕەقە بلووریەکان، ئەویت کەش پێی دەگوترێت مادەی ڕەقی نابلووری. هەردووچیان مادەی ڕەقە. لۆ تات پێناسەی مادەی ڕەقە بلووریەکان چیان لە هەڵبژاردنەکی داینە بووی قسەکەی کرد بوو قوتبی کام لەمانەیە بابزانین چیە؟ زۆربەی مادە ڕەقەکان بلورین یعنی کریستەلانیان پێدەێن کریستەلاین سۆڵس یعنی مادەی ڕەقی شێوە بلووریە. بزانین چیە شێوە بلووری؟
او مادانه کتیان ده تنول کان بشوی چ اندازه روک و پیچی چن بار بورز ده بیت ماشای که او انا خطی یک خطی دوم خطی سیم خطی سارم یعنی هموی لسه یک هموی بشوی چ ریک و پیگ لسه یک دری او پیدرین چه ماده رقی شو بلوری که تا ریزمونی تنول کانی بشوی چی زور ریک و پیگ او شوی یکم زانی با شیوهش اندازه ای ریکو پیکو چند باره بوده چند باره یعنی او باره دو سه تا لسه یک دی دو باره بیتو لتنج دیگه ریز بینه او تنج دیگه تا کتایی این شیوه که ریکو پیکا ماده رقی نبلوری لین اوانه چنه دی او ماده نه که تنورکانیم با شیوهش نا ریکو کویرانه ریز دابن وک شوشه و پلاستیک تمام شایی که ریز بینه او تنورکانه بکا ریز بینه لگره اوی براوردی که ریز بینه نا ریک تره او یکو دی بی ریزمون نارگ بی یعنی اگر ریزمون نارگ بو نبتشل نه نبتشل فرقی هی لگه ماده شل ماده شل هزی کش کرنی کم بو بلام او هزی کش کرنی زور اگه در بر راست ریزمون تنو کنی نارگ که لما نیستا فکر که بری اقصه ایل ماده شل کنیش کرد و ایل ماده شل کنیش اقصه ما کل گوت ما ریزمون تنو کنی نارگ که هزی کش کرنی هم کم زول و زیان زور ماده رقیش ماده رقیش هنده چیان هی ریزمون تنو کنی نارگ که بلام زول و زیان کم هزی کش کرنی هم زور یعنی اوانه پیانده گوتی ماده رق اوانه او چی چی تماشای پلاستیکی که پلاستیک یعنی تماشای شوشه که یعنی تماشای مساحه که مساحه ای خونه هری مساحه ماده چی شله یعنی پلاستیک خونه هری اوانه ماده شلن اوانه ماده رقن باشا بلان فرقشیه لگر آسنی او مثلا لوانه باسی آسنی بکنی لیرو کانه باشا لیرو کانه باسی پلاستیکی دکن فرقیان هی یعنی درین بلی هر دوچان ماده رقن بلان آسن رقو بتو سخته هر چی پلاستیک و مساحه که راست ماده رقن بلام کمک نرمه اوانه پیانده گوتره ماده رقی نبلوری طبعا مواصفات که این سیتر نوکانی به شیوه چی ناریک و کویرانه ریز دبن نمونه کنش من زانی حالا تابت مدیکن شیوه و قباری دیاری که بزنین سیا طبعا ماده شلکان و گازکان بس من که پیشتر گوت من ماده گاز شیوه و قباری دیاری کراوی نیه ماده شلکان قباره نگور بو قباره نگور بو بلام شیوه گورا بو شیوه ده گورا ماده رقکان شیوه شی دیاری کراویان هیا ماده رقکان باشو بین اسم ماده رقکان طبعا ماده رقکان چکو دو زوریان هیا ده بی هر یک کمک بزیا باسی هم کن هر چند صفت کان نشان لیتری نیزی که زور به صفت کان بلام هر دوی بزیا زیا باسی هم کن چکو لو دوی باس مکل سلاید یکی که گوتمان ماده رقی بلوری من هیا لگه ماده رقی نبلوری باشو با باسی هم کن ماده رقب لوری کان گوتمان به شیوه چی اندازه ریک خراون شیوه اندازه ریک پیک ورده گرن یعنی رنگ دانوی او شکلی داری هن رنگ دانوی نویشتی هن یعنی شکل شیوه ازی داری هن که حیتمان دین رنگ دانوی نویتی مثلا کلویت شکر تماشا که کلویت شکر یعنی کلویت خوی تماشا که ریزبونه چی لدره شکل چی ریک پیک چی اندین که شکل چی تماشا که کریستال چی ریک پیک ها نجورش به همان شیوه ریزبونه که ریک پیک ها او پیدرین چه یعنی لدره کوبی شکلی که لدره لجورش همان شلو ریز بونی هیا ماده رقی نابلوری طبعا شیوکی نگور اوش شیو قباره نگوری بلام شیوکی گوت من لشیو اندازهی ماده بلوری کان زیاوستره گوت من اوانا شیوی چی اندازهی ریکو پیشان هیا بلام اوانا شیوی یعنی فرق بلوری و نابلوری لشیو اندازهی کانه او شیوی اندازهی جوری ریکو پیکا او شیوی اندازهی که نارک شوشا شویش اندازه زیاوازی هه کشکا شو اندازه کی قران کاری بسده شوشا چی بینه پیش ساعت گلاسک لجور تماشای که جور مقصد من سیان ریزمونی تنولکانی تنولکانی نو شوشا که ریکو پیکه بلام کشکا ریزمونی تنولکانی قران کاری بسده یعنی کما ریزمونی تنولکانی تیده ده نا ریگ ده بیتنو قران کاری بسده ده اول شو که بوله سلایده که پیش یستا لو سلایده او باسی شو من کرد شوی ما دیرق او زاره بین باسی قباری هم کن قباری ماده رقه کن اما قدیم لسرتا باس ما که گوتمان شیوه هن نگوره و قبارش هن نگوره شیوه قباری دیاری کتابی هن بلا هم داری قباری ماده رقه کن کمی گوران کاری بسه داده تن اگر چو چی گوره پستان و پلی گرمی گوران کاری بسه دن بینم یعنی اما که داریم شیوه قباری نگوره بله شیوه قباری نگوره لباری اصلای خوی یعنی اصلاک برده چی دانی صد سر دانی مثلا اگر هو کارکانی کشو های نبی او برده صد سر چو خوی دمیه تو او کارکانی داخران و بابتانی که لپولی نوخین دیتد اوانی بسه دانیتن در این بردکه او چه خویتی باشه آسنا اگر پستان دستری زیاد که پلی گرمی گورانکاری بسر هد کما قبارکی گورانکاری بسه دادیتن
بگشتی قبارەیان زیێجیرە ئاگادار بە مادەی ڕەقەکان بەگشتی قبارەیان زیێجیرە ولو قبارەشیان زیێجیرە طبعا ئەوە چی ئۆکسانەن و ئاکسیدرینە دەن ئەگەر پەستان و پلەی گەرمی گۆڕە کەمە قبارەکەی دەگۆڕی بەڵام بە شێوەیەکی گشتی بە عام قبارەکەیان زیێجیرە لەبەر چ قبارەیان زیێجیرە گوتمان ئەوە لەوانەیە لەهۆی لۆت بێتن لەهۆ دەرێت چونکە تەنۆلکەکانی زۆر سفتن سفت گوتمان ئەو شێ زۆر دووبارە دەتوانین لە شوێنی خۆیان وەستاون لە شوێنی خۆیان وەستاون تەنها جوولەکی بەسیتیان هەیە لەرینەوەشی بەسیتیان هەیە و ئەو بۆشایی کە لە نێوانیشیان هەیە بۆشایەکە زۆر زۆر کەمە یعنی ئەوە تە دەبیندرێ و نابیندرێ بە وردبینی بە زەحمەدا ئاگادری بۆشایەکەی زۆر زۆر کەمە ئەو بۆشایی کەمانە ئەحتیمالەکی زۆر زۆری کەمی هەیە بتانین ئەو تەنۆلکەی بینەکەن ئەو تەنۆلکەی یعنی توانای پەستانەکیان هەیە دەتانین چیان لێکەین پەستانەکی کەمیان لۆ بکەین باشە دەتانین پەستانەکی کەمیان لۆ بکەین ئەگەر پەستان لۆ کرد قیچە قەبارەکەی گۆڕانکاری بەسەردا دێت یعنی ئەگەر تو پەستان لێ کرد ئەو بۆشایانە لەبین یەکدری نایەت یعنی بۆشاییەکان پڕ دەکەی ئەو تەنۆلکەی تەنیشتەوەی ئەو دێت تەنیشتەوەی دێت تەنیشتەوەی کە ئەو بۆشاییت پڕ کردەوە کەواتە دەرێن دەشێ ئەویش بە کەم ها زۆر کەم زۆر کەم توانای پەستاوتنیان هەیە مادە ڕەقە بلوریەکان توانای ڕۆیشتن یان ڕژانیان نییە چونکە تەنۆلکەکانیان عین قسە دووبارە لە شوێنی خۆیان زیێجیرن تەنۆلکە تەنۆلکەشکە ڕادەچێشی و هاتێتە پێش چاو باشە ئەوە دەوێت بڕژێ ئەو تەنۆلکەیە نایلی ئەوە دەوێت بڕژێ تەنۆلکەی جیرایی نایلی بۆ شکاتە توانای ڕژانیان نییە لە ناو خۆیان زۆر بە قوت یەکدری ڕادەچێش طبعا مادەی شلەکان گوتمان توانای ڕژانیان هەیە مادەی گازەکانیش توانای ڕۆیشتن و ڕژانیان هەیە یعنی گاز ڕۆیشتنی زۆر بوو شریش ڕۆیشتنی هەبوو بەڵام ڕەقەکان توانای ڕۆیشتنی ئێستا مەسەلەن بەردەچبینێ ناو هەندێک کۆمەڵە بەردەچبین ناو سۆندەکی ئاوی دابنێ بەردەکە ناڕوە باشە بەڵام هەندێک ئاوی دابنێ ناو ئاوەکە ناو لولەکی باریک یان سۆندەکی دابنێ ئاوەکە دەڕوە هەندێک گازی دابنێ گازەکە دەڕواتن ئەوانە توانای ڕۆییان هەیە چونکە هێزی کێشنیە کەمەک لاوازە جوولە و زیان زۆرە هەرچی ئەوەیە لە جێی خۆی ڕاوەستایە ناجوولێتەوە مادە ڕەقە وهەیە ڕەوشە شکێلی باسکەن هەندێک باسی پلەی شلبوونەوەی بکەی پلەی شلبوونەوە پلەی شلبوونەوەیان تەبان شلبوونەوە پێناسە بکەین کرداری گۆڕانی یان شلبوونەوە پێناسەکەی چییە گۆڕانەش فیزیاییە ئەوە یەک دەزانین ئەوە لە پۆلی هەفتەوە خوێندرایە بەهۆی چ ڕوودا شلبوونەوە بەهۆی گەرمی ڕوودەدات کو ڕوودەداتن دەرێن مادەکە لە دۆخی ڕەقیەوە دەگۆڕێ لە بۆ دۆخی شلی ئەوە زانیم ئەوە سێ قسە ئەو پلەی گەرمی کە ڕەق دەگۆڕێ لە بۆ شل ئەو پلەی گەرمی ئەو پلەی گەرمی کە ڕەق دەگۆڕێ بۆ شل پێی دەگوترێت چە پێی دەگوترێت شلبوونەوە یان پلەی شلبوونەوە ئێستا دوو قسەم هەیە یەکیان پێی دەڵێن شلبوونەوە کردەی گۆڕانی فیزیایی مادەیە بە گەرمی لە دۆخی ڕەقیەوە بۆ دۆخی شلی یعنی مادە لە دۆخی ڕەقی ئێس دەبتە چ دەبتە دۆخی شلی بەهۆی چ بەهۆی گەرمکردن ئەو پێناسەی شلبوونەوەیە ئەوە خلاص بوو ئەدەگەر گوتی ئەو پلەی گەرمی کە ڕەق دەگۆڕی لە بۆ شل پێی دەرێن چێ پلەی شلبوونەوە شلبوونەوە پلەی شلبوونەوە جیاوازە شلبوونەوە کردارەکەی بەعام بەڵام پلەی شلبوونەوە دەرێن ئەو پلە گەرمیە کە مادە لە دۆخی ڕەقی دەگۆڕی لە بۆ شلی فەرقیان پێ بکە ئەو دوو پێناسەی بەفر کە دەیەکی شل پلەشی گەرمی دیاریکراوی خۆی هەیە ئاسم کە شل دەتەوە پلەی گەرمی تایبەت بەخۆی هەیە ئەلمنیۆم پلەی گەرمی تایبەت بەخۆی هەیە یان پلەی شلبوونەوەی تایبەت بەخۆیان هەیە لەو پلەی گەرمی چ ڕوودەداتن لەو پلەی گەرمی دەرێن جوولەوزەی تەنۆلکانی مادە ڕەق بەسەر هێزی کێشکردن یان زاڵ دەبی تێگەیشتی یعنی ئەگەر ئەمە مادەی ڕەقمان کردە مادەی شل بەسەر چ زاڵ دەبین ئەمە چ کەم دەکەینەوە یان چ ناهێلین یان چ زەعیف دەکەین تەمەن ڕەق بەهۆی دەناسری هێزی کێشکردنی زۆرە ئەو هێزی کێشکردنەوەی لێکرد مادەکە چ بێتن ڕەق بی ئەگەر ئەمە پلەی گەرمیمان زیاد کرد وە دەکەین سەبر سەبر ئەو هێزی کێشکردنە چی لێ بێتن هێزی کێشکردنەکە یان هێزی ڕاکێشانی تەنۆلکەکان لە نێوان خۆیان زەعیفیان دەکەین کە هێزی ڕاکێشانمان زەعیف کرد تەنۆلکان وشی بریتیان لێ دێ کەمەک لە یەکدری ئازاد دەبن کە ئازاد بوو لە شوێنی خۆی تەنۆلکە چی لێ دێ دەجوولێتەوە کە جوولاوە لە شوێنی خۆی تەبان مادەکە گوتمان ڕەقە لە شوێنی خۆی ناجوولێ کە جوولاوە دەبتە چ دەبیتە شل لە شوێنی خۆیان دەردەپەڕن تەنۆلکەکان کەواتە لەو پلەی گەرمیە کە مادەی ڕەقی تێدا دەکەینە شل جوولەوزەی تەنۆلکەکانی مادەی ڕەق کە سەبر سەبر زیاد دەکاتن لە شوێنی خۆیان دەجوولێن چونکە بەسەر چ زاڵ دەبین بەسەر هێزی کێشکردن تەوان مادەی ڕەقەکان ئەوانەی کە بلورینە پلەی شلبوونەوەی دیاریکراویان هەیە یعنی یەک لە زیاکەرەوەکانی مادە ڕەقە بلوریەکان چیە دەرێن پلەی شلبوونەوەی تایبەت بە خۆیان هەیە یعنی هەر یەکەو پلەی شلبوونەوەی دیاریکراوە تایبەت بە خۆیتی بەڵام مشکلە لە مادە ڕەقە نابلوریەکانە
ئەوان پلەی شلبنووی دیاریکراوی خۆیان نییە. گوتمان هەندێکیان چکە شێوەکەیان کە مەگناڕێکە توانای ڕۆیشتن نیشان هەیە ئەگەر پلی گەرمیان دیاریکراوە بیتن. هەر لە بە هەندێک زۆر زار مادەڕەقە نابلووریەکان لە بیداچ باسمان کرد گوتمان هەندێک سیفەتیان بە شلی دەچیتن. مادەڕەقە نابلووریەکان پێیان دەگۆترێتێ شلە ساردکراوەکان. باشە یعنی دەستنە قالبی چێ دەستنە قالبی مادەی شلەکان کە ساردکراینەوە. شلە ساردکراوی پێدرێن. باشە شل ئەگەر ساردکراوە ینی سیفەتی لە ڕقی نێزیک دەبتەوە. شلی ساردکەوە سیفەتی لە ڕقی دەچی یان نێزیک دەبتەوە. لە چی هەر ڕق درێن لە ڕقە نابلووریەکان کەواتە لە چێ پۆلینکراینە مادە ڕقە نابلووریەکان درێن لە مۆزوع ئەچ پۆلین دەکرێن پێیان درێن شلە زۆر ساردکراوەکان. لەبەر چێ مواسەفااتیان هەیە گوتمان چونکە پلەی شلبنەوەی تایبەتی خۆیان نییە پلەکەیان دیاریکراو نییە. زۆر زاران ئەگەر پلەی گەرمیان بگۆڕینیان پلەی گەرمیان دیاریکراوی توانێت ڕەوینیان هەیە توانێت ڕۆشتنیان هەیە گوتمان لەبەر هەندێک لە چێ دەچن لە شلە ساردکراوەکان دەچن. تۆمان ئەوەش احتیممال لە هەڵبژانی لۆت بێ بە کام لەمانە دەگوترێ شلە ساردکراوەکان مادەی ڕقی بلووری یان مادەی ڕقی نابلووری ئەتو چای هەردەبژێری مادەی ڕقی نابلووری هەردەبژێری کام لەمانە لە پلەیگەرمی دیاریکراو توانێت ڕۆشتنی هەیە شلە ساردکراوەکان یان ڕقە نابلووریەکان یان مادەی ڕقە بلووریەکان یان وەڵامی ئەیوبی درێن وەڵامی ئەیوبی مادەی ڕقە نابلووریەکان پێیان دەگوترێ شلە زۆر ساردکراوەکانیش. ئاگادار بە ئەوانە بنووسەوەی خەتنوردایان نووسیتمەوە چکە هەموو ئیپسیاری ئەوانە ی هەموو هەڵبژاردنە هۆی یان بۆشایە لە بۆ دێتەوە. طبعا لێرە ئەگەر هەندشکە باسی ئەو مۆزوعی بکەین شلە زۆر ساردکراوەکان وەبی تەواو تێبگەی شلە زۆر ساردکراوەکان گوتمان بەچێ دەگوترێ شلە ساردکراوەکان یان شلە زۆر ساردکراوەکان مادەی ڕقە نابلووریەکان. ئەدی کولیەکییان زیاب بکەمەوە بەڵام کوبرێن ئەوە مادەچی ڕقی نابلووریە وەروە ئەوەش برێن مادەچی شلە. هەرچەندە ئەو مادە ڕقانە کەمەک ڕەوشی مادەی شلیان هەیە هەندێک ڕەوشی مادەی شلی هەیە لە ڕووی چێ ریزبوونی تەنۆلکەی. وتمان ریزونی تەنۆلکەیان بەچێ دەچی بە مادەی شلەکان دەچی کەواتە مادەی ڕقی نابلووری ڕەوشی لە مادەی شل دەچی بە تایبەتی چ ریزبوونی تەنۆلکەکانی. ئەگەر چی مادەی ڕقیش ئاگادار بە مادەی ڕقیشە بەڵام یەک جیاوازی لەگە شلە ڕاستەقینەکان هەیە. شلە ڕاستەقینەکان توانای جووڵیان هەیە یان لە شوێنێک دەستنە شوێنە چی دیکە بەڵام ڕقەکان لە شوێنی خۆیان نازولێنەوە شوێنی خۆیان ناگۆڕن تەنها لەرینەوەیان تێدا هەیە ئەنی هەرو فەرقیان هەیە کاتە شوێنی خۆیان مادەی ڕقە نابلووریەکان مادە ڕقە نابلووریەکان شوێنی خۆیان ناگۆڕن. باشە کەواتە جیاوازی چیە لە نێوان ڕقی نابلووری و شلە ڕاستەقینەکان جیاوازی بکەین جیاوازی لە نێوان شلە ڕاستەقینەکان و مادە ڕقە نابلووریەکان چییە؟ تەنۆلکەی مادەی ڕقی نابلووری گوتمان هەمیشەش مادەی ڕقە تا بزان تێ بگە مادەی ڕق شوێنی خۆی ناگۆڕی ئەو جێگە بلووری و نابلووری بی بەڵام شلەکان شوێنیان دەگۆڕن. ئەوە جیاوازی لە بینی هەردووشانمان کرد وەبی ئەگەر لۆت هات معلوماتە کرد لەسەری هەبی مادەی نابلووری چیە و شلە زۆر ساردکراوەکانیش چییە. چڕیەکی زۆر و نەپەستێوران بزانین چڕی مانای چییە. هەندێک باسی چڕی مادەی ڕقەکان بکەین تەوان چڕی گاز لۆ باسکریا چڕی شل لۆ باسکریا ئێستا باسی چڕی مادەی ڕقەکان دەکەین. تەمان مادە لەو پەڕی چڕیدا دەردەکەوێت ئەگەر لە دۆخی ڕقیب یعنی چڕی بەرزە چڕیەکەی کوا زۆرە یان مادە لە چڕیەکی بەرزدا دەردەکەوێت لە دۆخی منافەسەی نیە لە چڕی چڕی هەندێک لە شلەکان زیاترە و زۆریش لە گازەکان زیاترە ئەوم لۆ بنووسەوە قسەی چڕیان ڤیدیۆکەی ڕادەگری ئەو دەنووسی باشە مادە ڕقەکان چڕیان کەمەک لە چڕی شلەکان زیاترە ئەوە دەبی هەبی لە دەفتەرت یان لەو مسودەی کەلەکن تە ئێستا وهروە چڕیشیان زۆر لە گازەکان زۆرترە بیپۆلێنە کامیان لە ڕووی چڕیەوە ڕقەمیەکە دەنێم ڕق چڕیەکەی گەورەتر لە چێ لە شل ئەویش گەورەتر لە چێ لە گاز ئەو پۆلاندە هۆکارەکەی لۆز دەگەێت و کاک هۆکارەکەی یان ڕادشانە یان جوولە وزیان ماوەی نیوانیان ڕق ڕیزبوونی تەنۆلکانی زۆر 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 ڕێکوپێکە تەنۆلکە لە تەنیش تەنۆلکەیە یعنی ماوەی نیوانەکی زۆر کەمیان هەیە ماوەی نیوانیشان کەمبی ئەتوو ناتانی طبعا لەو مادەی ڕق چڕیەکەی بەرزتر لە شل و بەرزتر لە گاز تەنۆلکانی سفترە ناجوولێ کە نەجوولە ژمارەش یەکجار یەکجار زۆری تەنۆلکە لە شوێنێکی بچوو کۆ دەبتەوە. باشە نمونەکم لۆ باسکەری گوتمان ئەگە پۆلەکەی تو پێنج تەڵەبەی لێبیتن دەرسی پاشەوی پۆلەکەی تو سی تەڵەبەی لێدابنین لە کامی چڕی بەرز دەبیتن تەوان پێنج قوتابیەکە یەک لە پێشوو یەک لە پشتوو یەک ناوەڕاست یەکەو لایەک دادەنیشی بەڵام کە کردە سی و پێنج چل پەنجا قوتابی هەموو لە تەنیش لێک دادەنیشی یعنی لە غرفەکەی تو لە شوێنێکی گچکە ژمارەکی زۆری قوتابی دانیشتیە ئەوە پێدرێن چڕی بەرزە. هەر لەو غرفەیە تو چەند قوتابی دانیشتیە وزارە پێنج قوتابی چڕیەکەی کوە چڕیەکەی کەمە یعنی ئەگەر پەنجا قوتابیماندانا یەکسەر درێتیە چڕی بەرز دەبی دەبتە مادەچی ڕقوشی مادەی ڕق لێ دێتن
کاته دیسان درین سفتره سفتره عدنی تنولکه لتنیش تنولکه جماره چی زور تنولکه لشونه چی کما جوله و زکیان و هیزی کش کردنیان و معوین یوانیان و آوانا درین وی که دیست سفتر بیتن لتساو مادهش لکان و ماده گاز کن لماده رقه کن دو ماده دست نشان کرده یکی چیان سریکی زور زور برزه سرتره یکی چیان کمترین سریه یک لوانه ماده چی رق بیتن سریکی کم بی مثلا هیتمن هیدروزینی رق هیدروزینی رق ماده چی رق بلام سریکی چیه سریکی کمه یک لسر 320 سری او ماده او ماده بخوی زور سره او ماده نیو چیه اوزمیوم اوزمیوم او اس سرترین تخمه لحمو تخمه کن یعنی سری زور زور برزه تنولکه لبن تنولکه معوینی وانی حد نمایه لروبره چکم لمساحه چکم جماره چی اگزار تنولکه لی خربوی تو کواتا سرترین تخم لتاو همو تخمه کنید که خشته خولی چه اوزمیوم ماده چی رقه بله سری برزه بله او ماده چی رقی سری برزه بله او زنیم تیه گشتم ادی اگه ماده چی رقی سری کم بی هیدروزین به خوی گازه بلام که کردمان رق هیدروزین رق داری سری که یک لسه 300 یعنی اگر اوزمیوم ممکنه 320 هیدروزین چند سره لتاوی یک باشه باید هیدروزین سری که کم تره زور زور سری کم تره ماده چی رقا اگر براورد مان کرد لگر اوزمیوم رق است او دو حلو جانش لو هاد لیان دو بوشای لو هاد اگر لبوشای لو دبه ماده چی رق که کم ترین سری هبی داری هیدروزین یعنی هیدروزین رق اگر لبی هیدروزین بطنی لوانه با گاز تیه بود چکل بنده کن یکم و دوم خیلیت من هیدروزین یعنی ایش تو یعنی گازی هیدروزین باش اگر گوت هیدروزین رق داری او ماده رقه که یک سری کمه سری کمه اگه گفت اوزمیوم در او اسکه که ماده سرکه یا ماده رقه سری برزکه او سرکه ایم زنی بزنم توانی پسته هم تونی یا پسته اوران یا هیا ماده رقه کن هر اقصانه دوباره تقریبا در این که ماده رق ماوی نیوان تنولکه کن یا زور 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 کم اگر ماوی نیوان تنولکه کن یا کم بیتن او کلینو بوشه یا کم بیتن ده تانیم پستانی لسه زیاد کن یا نه ده تانیم بیان پسته اون یا نه کار را با آسان تری کن ماده چی شل دینم هنده کشل تنولکه یا الکتری دوره آه شلا ده طعم پستان لیو کم باله که پستان لیکرد مثلا او روبری ده جیل که پستان لیکرد او تنور کلوی نزیک دتو نزیک دتو نزیک دتو آخری ویلی دی او هم ماده شلا لشونه شی بتو کود بتو ادی گاز دریم گازش باله گاز توانه پستانی هی او هم گاز تام نقطه شکست که کوکم او که شلو گاز کم توانه پستانی ان هی گاز زور ده پستیوری شل کمتر بل امرق توانه پستانی زور زور کم چون کلینو بوشایکانی که هیتی زور زور بچوکه ده تانم هر پستانه چی لو زیاد بکم پستانه چی بدمه که تو پستانه دای او کلینانه کم دکیو او کلینی نیوان تنول که کانیان سری دکین کلینه کانیان بوشای کان سبر سبر کم دکینو بلام توانه برگه گرتنی زوری هنیه استا پلاستیک چی بینه زختی لیبکا دشچه یعن گلاس چی باغه بینه زختی لیبکا چند پارتی لیده بی دشچه تن شوشه بینه پستانی لیبکا دشچه تن برد زختی لیبکا دشچه تن هندك ماده من هي هندك ماده بوچی داری در یان تپدور او انا ناپاستورین بلام کلینکان یان کم دکینو کلینکان یان دپاستوین باشا کلینکان یان دپاستوین کلینکان سیتی ده هوایتی ده او طبعا او هوای و دکی هوای کنا وین در بی تنو کان بس نتنشت یکتری تو انا پاستان نیه و ما و در دکی او انا دپاستورین بلام اتو پاستانی لس ناکی او کلینانا که هوای تی ده کلی نکان کم دکی و چکه پستان لیک در زخت لیب که بی تمن ول حتی ما وقت دست میاد تو بالام زیاد داشت چیه تن باشه تا پدر فلینا فلینا بینه پیش سعود تنور که رقت ده بالام بوشای کلی نی هوای زور تی ده که تو پستان خسته سری دری کلی نی هوای کان کم دکی و چی آوینیه که پستانی بخین سر شلی دو خید گوره دبیت رق پستانی بخسر سر گازی دو خید گوره دبیت شل بالام پستانی بخسر سر رقی داشت چی بین سر بلاوگونه و دو پارچه طبقه بینیم دو طبقه یک چند زینگ بی یک چند مس بی او دو طبقه مس و زینکی او سی و مس او شان زید این زینگ او دو طبقه لسه یک دری دانه لسه دانه و عزیلی بینه لو ماوه چی دورو دریش بس ماوه که دورو دریش بی اگه دار داره دوه تماشای که برو فحصه چیم بکا تماشای بکا داره هندک لماده مسکی تیکر بو لگه ماده زینکه که و هندک لماده زینکه کش لگه چه تیکر بو کمه چیان ها اگر لیبی در این بناو یک دری بلاو بونه اما اش داری دخات بلاو بونه اولا چه هیا لرقه کانیش هیا لنو خوینده او کرداره کوا در این ملیون هزار ملیون هزار نکس صده ها و ده ها و صده ها در این ملیون هزار خاوتره
يعني هتا شلو غاز تيكر دبي مليونك زاري ديوتن هتا او درقك تيكر بيت هتا شلكان تيكر بنيان باش غازا كان تيكلاو بنيان زو زو خيرايا بلام هي رقا كان زور خاو لسر اخويا باش يعني كرداركا رودا داتن تي بنيان كرديا او دو طبقيان سينا تيكل يقدري دبن بلام كاتا چي زوري ديوت ما وچي زار زوري ديوت طبعا با او درس دريشتر نبيتو با او من دباز بيتن طبعا او فيديو كي تنزارك لخود دوباره كو شتاكاني آسان و بسيطة بلام درزة چي زوري لديو بابتانا و براورده چي باش لبيني غازاكان و شلاكان و رخكان هم بابتاكاني تيده هول دين لواني ده هاتو ماده راقي بلوري و نابلوري كان زيادة باسكين درو رزمين تنول كانو بيكاتنا كيانو هوا دارم سوتان و گرد بي دستان خوش بس